ئەرێ ئەی کوردی پەنابەر، ئەی لە هەندەران دەربەدەر، هۆ کوڕ و کچ خانمینە، بە خۆڕایی نەگوتراوە بەرد هەر لە جێی خۆی سەنگینە. ئەمن بەم هەموو ئەزموونە، بەم ئامووشە و بەم قاڕبوونە، بەو هەموو گەشت و گەڕانە، بۆم دەرکەوت و بوو بە وانە، نە ڕۆژئاوا نە ڕۆژهەڵات، قەت نابێتە پیرە وڵات. هەر سوارێ مەیدانی خۆی، هەر کلسووکێ کلدانی خۆی. جیهان با هەر بۆ خۆی خۆش بێ، پیرۆزی مللەتانی خۆی. منیش وەک ئا ئەو خەڵکانە، خۆشیم وڵاتی کوردانە. من کۆرپەم و کۆرپەی ساواش لە ناو ژنی ئەم جیهانە هەر دایکی خۆی لەلا جوانە.